سروشت و بهاری کردستان بۆ تەشوێنی کۆبوونەوە فیستیڤاڵ و یەکگرتنی بەشێک لە عەشیرەت و عێل و بنەماڵەکانی کوردستان. ئەوان لێرە کۆبوونەتەوە دەیانەوێ ڕابردووی خۆیان، سەروەری خۆیان، دابونەریت و کەلتوری خۆیان بە نەوەکانی ئێستا و داهاتوو بگەێن و پێیان بڵێن کە دابونەریتی ڕاستەقینە و ڕەسەنایەتی خۆیان لە ڕابردوودا ئەمەی ئێستا بووە. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. طبعا أم جوالا كوبونا وقرد بونا وانا استفادة زورا بلامرنا هر كسب قدر نيتي خوي استفادة بكا كل حديثة فرمي إنما الأعمال بالنيات حبو كردار بنيتا مثلا إرسا أم شتانك أكريه من دلم واي إن شاء الله تعالى همون أم عشرتانا أم بنمالانا أم كسايتيانا أم خزمانا كرجشي أو هذا عن ينو ديان قرد ابنوا هل بنيتي يكتر ناسينو تعارفو محبتو خوشة ويستيو ليكتر يشتنو بزاني كاما أما خزمتي وأما كسيتي وأما دوستي أما زور قرنقا ولا قرنقي زور تريش لويا يك أخوي قولي القرآن أفرمي فانظروا إلى آثار رحمة الله إيوا كدرسنا دروا سيدي آثار نعمتي خواب كان سيدي أو شاخو داخو قلو قلزارو عرز جوانك خوا رازانويت يوا خوا شون أم عرز مردوي زندو كردوا توا وبدرجي يكم أبيب حموما إسفادة لو بكين شون أم عرز مردبو إسا همو يقلو قلزارو سو زاوية روش أقب مشك أمرين بوشي وزندو أبينوا قرن يكاني أويا أو قنجانا يكتري ناسنو ليك برنابين أما ساڵ بە ساڵ و کات بە کات علاقەکان زیاترەکە ناسینەکانمان زیاترەکە خزمەتی و کەسایەتیەکەمان بەرەو پێشەوە بۆ قەزەی ئابووری و ئانژی ترتەمەن هەر ئەوە مەسەر بۆ ئەتوانی بۆ هاوکاریکردنی یەکی ئیسفادە لێ یەکەکەین هەنێشدێ ئیسفادە لێ یەکەکەین و شانە زۆر تاسیریە و زۆر ئیسفادەمان لێ کردووە. ئێمە زۆر خۆشحاڵین بەم جۆرە فستیڤاڵانە. هیوادارم ئەم ساڵان ئەم جۆرە فستیڤاڵە بکرێت. بەڕاستی پێویستە بۆ ئێمەی گەنج کە لەم جۆرە فستیڤاڵانە بەشدار بین، چونکە هەنێک جلی کوردی و مۆرکی نەتەواتی هەیە بەکار دەهێنرێت کە ئەمە لە هەموو بۆنەیەکا بەکار ناهێنرێ. بەڵام ئەگەر ئێمە وا بکەین و لەم فستیڤاڵانە بەشدار بین، ئەوا ئەتوانین ئێمە جلی نەتەوەی بپارێزین و ئەو جلە نەتەوایانە بەکار بهێنین. و ئێستای مڕم بە جلبەرگی کوردی و بەشداریم کردووە کە ئەمەیەکە کە لەو جلبەرگانەی کە لە کۆندا هۆزی کەلوور بەکاری هێناوە زیاتر لەم جۆرە جلبەرکە بەکارهێنراوە. بەڵام بەداخۆ ئێستا بەهۆی هەندێک ئەوەی کە گۆڕانکاری و بە ناوی ستایی لەوە جلبەرگی کوردی زۆر گۆڕایی و دانم ساڵانە لەم جۆرە فستیڤاڵە بکرێ. وەڵا لە پێشێ سوپاسیا کەناڵێ وەتگەم و ئەم یەش زەخۆ هاتین کەلهۆرێت زا کەلهۆرین لە زاخۆ دانیشتینە لوێرێنە ئەمێ هاتین ئەوروکە بەشداری سەیرانە سیێدا بکەین یا هۆزین کەلهۆر لە وێرژی کەلهۆر هەیە گوندەکە لادەکە باشن تەقریبان نزیکی سەد عائلانە. والله وەکوت بژن هۆزی کەلهۆرە سەیرانە هۆزی کەلهۆرە واجبە کەلسەرمە دەبێت ئەم هەمی ئەوروکە بین وێرێ بەشداری وێ سەیرانێدا بکەین کە هەکوەر ئەمل وێری کێم ئەم بین وێری وی خەلک و دوست و هەواڵ و مرۆڤێت خۆ هەمیان ناز بکەن. پێش هەموو شتێ بە خێراتین کەناڵەکەتانەکەم بەخێر بێن بۆ فستیڤاڵەکەمان سەر هەردوو چاوم گەورەمانتان کرد. ئافرەت لە هەموو کاتێکە لە هەموو زەمان و مەکانێکە شوێنی خۆی هەبووە، ڕۆڵی خۆی هەبووە لە چی لە عەشرەتی کەلهوڕ چی لە عەشرەتێکی تر لەبەرەوەی ئافرەتی کورد خۆی ئافرەتێکی ئازا و مەردە. بەڕاستی ئەو ئافرەتەی کورد ئەیکا تەحەمولیەکە شان بە شانی پیاو زۆربەی ئافرەتان بەڕاستی ناتوانێ ئەو دەورە ببینێ. ئێمەیش بایخمان داوە بە ڕۆڵی خۆمان لە ناو عەشرەتەکەمان تر لە مێژوویش نەئیستا. لەیلا قاسم نمونەی ئافرەتی ئازایە و مردە و بەردەوامیشین ئینشا ئەڵڵاه لە مردایەتی شان بە شانی براپیاوەکانمان. ئێلی کەلهوڕ یەکێکە لە ئێڵە گەورەکانی کورد. مێژوێکی کۆنمان هەیە، زاراوەی خۆمان هەیە، فلکلۆری خۆمان هەیە، عرف و عادات و تەقالیدی خۆمان هەیە. مێژ نووسان ئەڵێن 3000 ساڵ پێش ئێستا لە چیاکانی زاگرۆسەوە هاتوینەتە خوارەوە بەرەو ئیلام منتیقەی لە پرش و بڵاو بینە لە ناوچەکانی کوردستانە. تەنانەت خزمێکی زۆرمان هەیە لە تورکیا و تاکو ئێستا هەر بە
زاراوی کلهوری قساکن و آیتی محمدیش علی 600 مالی کلهور کوتونه تا پاکستان بلا من پیوندیم لگل یعنی هیا الان لمیلیون زیاترین و معبدی خویا نه معبدی کی تایبت با کلهور ولا حیدر آباد لا پاکستان بنای خوای بخشندو مهربان ایم وکو عشدی کمالی لحوزی جاف ام فیستیوالان من دانا و سالانا با یکتی و چکان با ناسینی خزمکان جیل لدوای جیل با او کلتور جوانا دینیانی کوا هبو لبابا پیرانی ایما کور نبی تو گم نبی یکی لبابتکانی لشریعت اسلاما که احتمامی پیدراو و زور بایخی پیدراو زور بایخی پیدراو که خزمایتیه یمج امسال دهمین فستیوالی عشدی کمالیه امسال دهمین سال مانا که خریکین بله سر تا بخیرات نتانا که این زور سپاس بوم بسر کردنوی کنالی پیام ایم اوکو گنجانی عشرتی کمالی زور زور ام زور فستیوالانه بگرنگ ازانین بو زیادر یکتر ناسینی گنجکان من که زیادر به هوی جگرافیا و یعن به هوی شوینی دوره و که چند خزمک مانه که پیشتر نمان بینون لیر الام زور فستیوالانه یکتری اناسین و زیادر یکتری اناسین راستا به هوی طور کمالایتکان و یا خود به هوی تکنولوژیا و یا خود به هوی ام مشتانه و پیوند کمالایتکان کال بوتا و بلا ملون زور فستیوالانه زور گرنگ که ام یکتری اناسین بدر جای روشک لگل یکتری لگل خزمک نزیک کانی خو معنا ابینو زیاتر تعارف کنه انی که یکتر معنا ناسیو پشت بنای خوای گوری مهربان بسم الله الرحمن الرحیم خوای گوری فرمی انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا امد لروانگی شرعی دانش با کارا کما لروانگیم ات پیروزه و اما سالانه یک روز ده انین همو هوز کمالی موعد ده انین شو نه ده انین پیشتر گروپ های و گروپ کان کو ابنو شو نه ک دیاری کنو برنامه ک دیاری کن ام فستیوال ساز اکن لروانگی ات و بو وی کوا من الکان مان نو کان مان خزمان همو لم روجا ک اما بو ما ناکری او نبروین او نه گرین بلان تلم رجا همو یک بینینو یک گرینو و هر وها لموسمی بهاره که کاتی کی زور خوشو بو بونه و همو من لري یک گرین او بیت هوی زیاد بونی خوشویسی و تبعی سرتا بخیرات نتا نکم کانال کتان کانال پیام من ما مسا عمر مری حاج حمومین گوندی به سانسور و امس نقی که ام پی هستاوین طبعا نو 10 تگی خو معنا کاتک هستمان بوکل کلناو بنا مالکان معنا کومل خلقی هزار معنی کومل خلقی کم درآمد هنده کاد لقمان هيا ام بیروکیا و دیر مالی کرد و که اما کومل قلم بنا مالانی خو من سرجمیری چ ام من کرد ام سرجمیریش که کرد من هر کسی رابردو بابلین معنی 5000 دینار بود رویش زستان و سرما بهار هات و امجا دمج دبی کاکی شوان نما کری و زستان پیروز بلید نو بهار گلو گیاو میر غزار لخوتو مرکاند لحوالی شواند دلید بستی شمشال بستی چونی ساردی سال اوا کوترو بلبل افرن لمچل بو اوچل حاجه او شچا ستاوا فینکو خورتاوا ام فیستیوال آمد دام فیستیوال مانا کرلگ من خستوا یکم فیستیوال که دست من پیگر کومالی که حال ساین با اوی لبر اوی کسایتی و خزمایتی که تنو طول دروس بکن لنوانی عشتا که معنا که ام فیستیوال ما دروس کرد لیره خلقو اکی نوانه خلق لیره کبینه سا ببونی مشغولیتی خلقو ببونی امشتانو زربی زوری لطول کمالایتی که نامو شد بویا کنیره